دوای ئەوەی باوتۆفانێک هەڵدەکات، هێزێکی ترسناک و نامۆ لەگەڵ خۆی ئەهێنێت و دەرگای ماڵەکان دائەخات و خێزانێک لە چوارچێوەی ماڵەکەیان زیندانی ئەکات، بێ ئاگا لەوەی کە چ بەڵایەک چاوەڕێیان ئەکات. بەناوی خودای بەخشندە و میهرەبان، بەناوی ئەو خودایەی کانگای ڕەحمەت و سۆز و بەزەییە. فیلمەکە لە ناوچەیەکی کەناراوی دەریا لە نزیک شاری سیاتێڵ دەست پێدەکات. جەیسن کە ئەندازیارێکی بێکارە، خەریکە کۆتایی بە گەشتێکی ماسیگرتن دەهێنێت. کاتێک دەبینێت هەورێکی ڕەشی باوتۆفان بەرەو ڕووی دێت، بڕیار ئەدات پێش ئەوەی کەش و هەواکە تێک بچێت بگەڕێتەوە بۆ ماڵەوە. لە کاتێکدا پێشبینییەکان تەنها باسی بارانێکی بەخوڕ و ئەگەری دروستبوونی لافاو دەکەن، هەمووان وەک ڕۆژانی ئاسایی خەریکی کاری خۆیانن بەبێ ئەوەی ئاگایان لەوە بێت کە چی ڕووئەدات. لە ماڵەوە جەیسن خێزانەکەی بە هێنانی دۆناتەوە لە خەو هەڵدەستێنێت و هەموویان لە دەوری مێزەکە کۆدەبنەوە. ئان بیری دەخاتەوە کە خواردن نەدات بە کاسێتی سەگەکەیان لەبەر ئەوەی تازە دەرمانی دڵەکەی خواردووە. لە کاتی نان خواردندا گرام دەڵێت کە هێڵی ئەنتەرنێتەکەیان پچڕاوە. جەیسن بە گاڵتەوە دەڵێت لەوانەیە هۆکارەکەی ئەوە بێت کە ماڵەکەیان کۆن بووە. ئانیش دەڵێت کە ئەو ئامادەیە بۆ هەر کاتێک جەیسن بیەوێت ماڵەکەیان بگوازنەوە. بەڵام جەیسن پێی دەڵێت کە کڕینی چەند بلیتێکی تیروپشک کێشەکانیان چارەسەر ئەکات. ئان داوای لێبوردن دەکات و پێی دەڵێت کە هەموو بەرپرسیارێتیەکە لەسەر شانی ئەودا نییە. دواتر ئان پێی دەڵێت کە بڕیارە بەیانی کەسێک بۆ پشکنینی درزەکانی دووکەڵکێشی ماڵەکەیان سەردانیان بکات. بە وتەی ئەو لەوانەیە دووکەڵکێشەکە تاکە شت بێت کە ماڵەکەی ڕاگرتووە. دواتر منداڵەکان لە جەیسن ئەپاڕێنەوە سەرەڕای ئەوەی باران ئەبارێت بیانباتە دەرەوە بۆ ئەوەی درەختی سەری ساڵ بکڕن، هەرچەندە لە سەرەتادا دوودڵە، لەو کاتەی گرام بەڵێنەکەی خۆی ئەخاتەوە بیری، جەیسن ڕازی ئەکات. کاتێک خێزانەکە خۆیان ئامادە دەکەن بۆ چوونە دەرەوە، بۆیان دەرئەکەوێت کە هیچ کام لە دەرگا و پەنجەرەکان ناکرێنەوە. لە سەرەتادا وا دەزانن کە ئەمە تەنها گاڵتەیەکە لەگەڵیان ئەکرێت، بەڵام کاتێک بەوە دەزانن کە وای فای و هێڵی مۆبایلەکانیش نەماون، ترس و نیگەرانی ڕوویان لێکات. جەیسن بە هەموو هێزی خۆیەوە خۆی دەکێشێت بە دەرگای سەرەکیدا، بەڵام بە توندی فڕێ ئەدرێتە دواوە. دواتر بە پارچە ئاسنێک یەکێک لە پەنجەرەکان ئەشکێنێت. ئا لەم کاتە دەزان کە بەربەستێکی نامۆی وەک باران تەواوی ماڵەکەی داپۆشیوە. بەم شێوەیە لە ماڵەکەی خۆیان زیندانی ئەکرێن. زۆری پێناچێت بۆیان دەرئەکەوێت کە هەموو دانیشتووانی ئەو ناوچەیە گیرۆدە بوونە. چاویان بە سۆنی دراوسێیان دەکەوێت کە لە وەرزشی بەیانیان دەگەڕێتەوە و لێی ئەپاڕنەوە کە فریایان بکەون، ئەویش بەڵێنیان پێ ئەدات کە بە یارمەتیەوە بگەڕێتەوە. کاتێک دراوسێکانی تریش لە پەنجەرەکانەوە دەرئەکەون، هەمووان لە ڕێگەی نووسینەوە دەست دەکەن بە پەیوەندی کردن بەیەکەوە. هەندێکیان پێیان وایە ئەمە کاری حکوومەتە، لە کاتێکدا هەندێکی تر گومانیان لە بوونەوەرە ئاسمانیەکانە، بەڵام هیچ کەسیان وڵامێکی ڕاستەقینەی پێ نیە. بۆ ئەوەی منداڵەکان ئارام بکەنەوە، جەیسن و ئان کاتەکانیان بە ناساندنی دراوسێکانەوە بەسەر دەبەن. خێزانی ڕیچاردسۆن لەو دیوی شەقامەکەیە. گرێکیش مێردی سۆنییە. ئەو ژنەی سەگەکەی پێیە لەگەڵ ئەو پیاوە دەبەنگەی کە بەلەمەکەی پێیە ناوی سێزدەیە. ئەو شەوە جەیسن دڵنیایی ئەداتە خێزانەکەی کە سەلامەتن و هەموو ئەو شتانەیان هەیە کە پێویستیانە. دوای ئەوەی منداڵەکان دەخەون، ئان دەڵێت کە ناتوانێت خۆی ئارام بکاتەوە و خەمی دایک و باوکیەتی، جەیسنیش دڵنیای دەکاتەوە کە ئەوانیش ساغ و سەلامەتن. دواتر جەیسن ئاشکرای دەکات دوای ئەوەی چەندین جار خەوی ناخۆشی بینیوە کە شتێکی خراپ ڕووئەدات چەکێکی کڕیوە، هەرچەندە ئان توڕەیە کە ئەمەی لێ شاردۆتەوە، بەڵام دواجار داوای لێدەکات فێری بکات کە چۆن بەکاری بهێنێت. جەیسن هەموو هەوڵێکی ئەدات بۆ ئەوەی بەربەستەکە بشکێنێت، بەڵام هەموو هەوڵەکانی بێ سوودە. ئان بۆی ڕوون دەکاتەوە کە ئەو بەربەستە باراناوییە بە تەواوی ماڵەکەی داخستووە. دوای ئەوەی دڵنیا دەبنەوە کە هەوای پاک هێشتا دێتە ژوورەوە، تێدەگەن کە مەترسی خنکانیان لەسەر نییە. ئان پێی وایە کە تەنها پێویستە چاوەڕێ بکەن تا ئەو کاتەی بارانەکە ئەوەستێت، بەڵام ئاماژەیش بەوە دەکات کە ئەم بەربەستە وا دەرناکەوێت دروستکراوی دەستی مرۆڤ بێت. بەیانی ڕۆژی دواتر بارانەکە وەستاوە، بەو هیوایەی کە بەربەستەکە نەمابێت، جەیسن و ئان هەوڵی کردنەوەی دەرگای سەرەکی ئەدەن، بەڵام هێشتا ناکرێتەوە. لەم لایشەوە گرام و ڕۆت هێشتا ئارامن و متمانەیان بەوە هەیە کە دایک و باوکیان چارەسەری هەموو شتێک دەکەن. کاتێک خێزانەکە ڕادێن لەسەر ڕۆتینێکی نوێ، ئان چەند یاسایەک دائەنێت بۆ ئەوەی ژیانیان وەک کاتی ئاسایی لێ بکاتەوە، ئەمەیش لە کاتێکدایە جەیسن دەست دەکات بە دابەشکردنی خواردنەکانیان، دواتر بیری هەمووانی دەخاتەوە کە پێویستە دەست بە ئاو و کارەبا و غازەوە بگرن، ئەو دڵنیایی ئەداتە منداڵەکان کە ئەم دۆخە کاتییە و بەڵێنیان پێ ئەدات کە دەیانپارێزێت. جەیسن هەوڵەدات لە ماڵەوە وانە بە منداڵەکان بڵێتەوە، بەڵام ئەوەندە نابات بێتاقەت ئەبن، بۆیە وانەکە دەگۆڕێت و لە ڕێگەی بوکەڵەکانی ڕۆتەوە فێریان دەکات چۆن سکی ماسی پاک بکەن، ئاشکرای دەکات کە پێشتر بەلەمکی ماسی گرتنی هەبووە کە بۆ دابینکردنی بژێوی خێزانەکەی بەکاری ئەهێنا. کاتێک ئان دەبینێت منداڵەکان چەقۆ بەکاردەهێنن لە جەیسن زۆر توڕە ئەبێت. هەفتەیەک دواتر لەو کاتەی ئان تەماتەی قاچ دەکات، جەیسن خەریکە تۆوەکانی ناوی فڕێ ئەدات، بەڵام ئان ڕێگری لێ دەکات و بڕیار ئەدات وشکیان بکاتەوە بۆ ئەوەی دواتر بیانچێنن. لە ڕێگەی نووسینەکانەوە جەیسن لە ماکسەوە دەزانێت کە ئەم دیاردە سەیرە تا سنووری پێنج گەڕەک تەشەنەی کردووە، هەروەها هەردووکیان باسی کارەکانیان دەکەن. ماکس پێشتر پزیشکی ددان بووە و ئێستا خانەنشین کراوە. باس لەوە دەکات خواردنەکانیان خەریکە تەواو دەبێت. لە چەند هەفتەی دواتردا خێزانەکە هێواش هێواش لەگەڵ ژیانە نوێکەیان ڕادێن، خۆیان سەرقاڵ دەکەن بە سەماکردن و سەیرکردنی فیلم و وەرزشکردن و بەسەربردنی کاتی زیاتر پێکەوە. لە کاتێکدا ئان بەردەوامە لە فێربوونی چۆنێتی چاندنی تۆوەکانی و جەیسنیش سەرپەرشتی ئیشوکارەکانی ناو ماڵ دەکات. لەگەڵ هاتنی جەژنی سەری ساڵدا درەختێک ئەڕازێنەوە و لە پەنجەرەکانەوە تەماشای دراوسێکانیان دەکەن کە ئاهەنگی سەری ساڵ ئەگێڕن. ئەو شەوە لە کاتێکدا لە ژووری سەقفەکەدان، ڕۆد بە گرام دەڵێت کە پێی وایە ئەو پیاوە باراناوییە نامۆیە گەڕاوەتەوە، بەڵام ئەو گوێی پێنادات و دەڵێت کە تەنها ئاژەڵێکە. بەهۆی کەمبوونەوەی خواردنەکەیان، منداڵەکان بۆڵەبۆڵ دەکەن لەسەر ژەمی خواردنەکەیان و ڕەتی ئەکەنەوە بیخۆن. جەیسنیش وەک کاردانەوەیەک بە گاڵتەوە خواردنی ناو قاپەکانیان ئەخوات. دواتر ڕۆد دەڵێت کە کەسێکی لە دەرەوە بینیوە. ئان پێی دەڵێت وا دیارە تەنها خەیاڵاتی بووە. بەڵام کاتێک ڕۆد پێداگری دەکات کە پیاوە باراناویەکە بووە، جەیسن کۆنتڕۆڵی خۆی لەدەست ئەدات و بیری دەخاتەوە کە هەمووان لە ناوەوە زیندانی کراون. پاشان ئان خێزانەکەی سەرسام دەکات بە هێنانی بسکێتێکی دروستکراوی ماڵەوە کە بە بێ شەکر دروستکراوە. درەنگانی ئەو شەوە ئان و جەیسن بە هێمنی نیگەرانی خۆیان دەرئەبڕن لەسەر ئەوەی کە ئەم دۆخەی ژیانیان چۆن کاریگەری کردۆتە سەر منداڵەکان، بۆیە یەکتری دڵنیا دەکەنەوە ئەوەی پێیان بکرێت لە خزمەتی منداڵەکان درێغی ناکەن. پاشان ساتێکی خۆش پێکەوە بەسەر دەبەن و کۆتا جگەرەی ژیانیان دەکێشن و پێکەوە سەیری یەکێک لە دیڤیدیە کۆنەکانیان دەکەن. جەیسن دان بەوەدا دەنێت کە ئەم ڕووداوە خێریشی تێدا بووە و ئێستا لەگەڵ خێزانەکەی زۆر دڵخۆشە. دواتر ئان ڕێوییەک لە دەرەوە ئەبینێت و بە هێمنی هیوای بەختێکی باشی بۆ دەخوازێت. بەیانی ڕۆژی دواتر خێزانەکە دیاریە سادەکانی سەری ساڵ دەگۆڕنەوە. ئانیش هەمووان surprise دەکات لە نیشاندانی یەکەم تەماتە کە لەو ناوکانە ڕواوە و زۆر دڵی پێی خۆشە، بەڵام دڵخۆشەکەیان زۆر ناخایەنێت. کاتێک ڕۆد خاتوو ڕیچاردسۆن لە دەرەوە دەبینێت کە هەوڵ دەدات سەرنجیان ڕابکێشێت تا لەپڕ لە هۆشی خۆی ئەچێت و بۆ هەمیشە چاوەکانی لێک دەنێت. درەنگانی ئەو شەوە ڕۆد خەبەری دەبێتەوە بۆ ئەوەی یاری لەگەڵ بووکەڵەکانی بکات. لەو کاتەدا گوێی لە دەنگێکی بەرزی تیژ دەبێت لە دەرەوە. سەیری دەرەوەی پەنجەرەکە دەکات و سۆسن دەبینێت، بۆیە تەواوی خێزانەکە بە بەلە دەچنە لای پەنجەرەکەوە. سۆسن لێیان دەپاڕێتەوە کە یارمەتی بدەن، پێیان دەڵێت هەر کەسێک لە دەرەوە بێت کوژراوە. لە پڕ هێزێکی نادیار دەیگرێت و بەرەو لای خۆی ڕایدەکێشێت، لەگەڵ دیار نەمانیدا تەنها ڕووناکیەکی درەوشاوە لە ماڵەکەیان ئەدات. پاشان جەیسن خێزانەکە کۆدەکاتەوە و یاسای نوێ دائەنێت، لە کاتی باران باریندا لە پەنجەرەکان دوور بکەونەوە و پەردەکان نەکەنەوە. ڕۆژی دواتر جەیسن وانەیەکی وەرزشی بۆ منداڵەکان دەست پێدەکات. گرام بە دەوری ناوماڵەکەدا ڕادەکات، ڕۆتیش مەشقی خۆهەڵواسین دەکات، لە پڕ سەرپۆشی دووکەڵکێشەکە بەر ئەبێتەوە و دەبێتە هۆی دەرکەوتنی کەلێنێک بۆ دەرەوەی ماڵەکە. خێزانەکە لە ڕێگەی تەنافێکەوە ڕۆت بە ناو ئەو کەلێنە باریکەدا ئەنێرن بۆ ئەوەی بەرەو دووکەڵکێشەکە بەرزی بکەنەوە. ئەو دەتوانێت دەستی لەو کەلێنەوە بباتە دەرەوە، بەڵام ئەوە تەنها دەستێتی دەچێتە دەرەوە. پاشان ڕۆت دەگەڕێتەوە بۆ خوارەوە. دوای ماوەیەک سەگەکەیان کاریگەری دەرمانەکانی لەسەر نەماوە و حاڵی هیچ باش نییە. جەیسن کاتێک دەزانێت کە هیچیان پێ ناکرێت، داوا لە ئان دەکات منداڵەکان بباتە ژوورەکەی تر پێش ئەوەی کۆتایی بە ئازارەکانی بهێنێت و بیکوژێت. دواتر ئان پێشنیاری ئەوەی بۆ دەکات کە کاسیدی لەناو ئاگردانەکە بسووتێنێت و خۆڵەمێشەکەی بشارنەوە. بەڵام جەیسن پێشنیاری ئەوەی بۆ دەکات کە گۆشتەکەی کاسیدی لە بەفرگرەکەدا هەڵبگرن بۆ ئەو کاتەی خواردنیان نەما سوودی لێ ببینن. هەرچەندە ئان بەم پێشنیارەی تووشی شۆک دەبێت، بەڵام پێی دەڵێت کە خۆی چارەسەری بکات بەبێ ئەوەی وردەکارییەکانی پێ بڵێت. جەیسنیش گۆشتەکە لە بەفرگرەکەدا هەڵدەگرێت. جەیسن پاشماوەکانی کاسیدی لە دووکەڵ کێشەکەوە فڕێ ئەداتە دەرەوە بۆ ئەوەی ڕێویەکان بیخۆن، بەڵام کاتێک بارانەکە دەست پێ دەکاتەوە ڕێویەکە ڕادەکات. خێزانەکە پەردەکان دائەخەن و بە بێدەنگی چاوەڕێ دەکەن. سەرەڕای هۆشداری دایک و باوکی، ڕۆ دەچێتە لای پەنجەرەکە بۆ ئەوەی گوڵەکەی بهێنێت. لەپڕ بوونەوەرەکان دەنەڕێنن و ناچاریان دەکەن هەموویان بێدەنگ بن. تا ئەو کاتەی دەڕۆن. لەم کاتەدا ڕۆد زۆر ئەترسێت بەپەلە بۆ لای دایک و باوکی دەگەڕێتەوە و ئانیش ئارامی دەکاتەوە. سێ مانگ تێئەپەڕێت ڕۆد بۆڵەبۆڵ دەکات کە هێشتا برسیەتی بۆیە جەیسن بەشەکەی خۆی پێ ئەدات بەڵام ئەو داوای زیاتر ئەکات بەنیازە بەفرگرەکەیان بکاتەوە بەڵام ئان ڕێگری لێ دەکات جەیسن بە ئان دەڵێت با سەیری بکات. ڕۆدیش بە بینینی بەفرگرەکە دەزانێت کە دۆڵابەکانی بەتاڵ بوونەتەوە، بۆیە بە دڵشکاوی و بە گریانەوە ڕادەکاتە سەرەوە. بەهۆی لاوازی برسێتیەوە ئان لە هۆشی خۆی دەچێت، لە کاتێکدا جەیسن هێشتا تەسلیم نەبووە. ئان دەڵێت بە تەواوی نائومێد بووە. هەر لەو کاتەدا گڕام ماسییەکانی ناو حەوزەکە دەهێنێت و داوای لێ دەکات لێی بنێن. ئەم هەنگاوەی گڕام کەمێک هیوا بۆ ئان دەگەڕێنێتەوە. زۆری پێناچێت جەیسن تێدەگات کە ئەو گۆشتەی کە فڕێی داوەتە دەرەوەی ماڵەکەیان ئاژەڵێکی زۆری بۆ ئەو ناوە ڕاکێشاوە، بۆیە بیرۆکەی ئەوەی بۆ دێت بۆ ئاژەڵەکان داو دابنێت و ڕاویان بکات. دوای چەندین هەوڵی بێ ئاکام لە کۆتاییدا سمۆرەیەک دەگرێت، یەکەم خواردنی خۆشی خۆیان لە دوای ماوەیەکی زۆرەوە دەخۆن. جەیسن و ئان کە چارەسەرێکی هەمیشەییان دەوێت، دەست دەکەن بە چاندنی خۆراک لەناو ماڵەکەیاندا و ئەویش لە ڕێگەی گۆڕینی بەشێکی زەوی ماڵەکە بۆ باخچەیەک. بە تێپەڕبوونی کات پەین بۆ خۆیان دروست دەکەن و داو دائەنێن بۆ ئەوەی ئاژەڵی تری پێ ڕاو بکەن، ئەمەیش لە کاتێکدایە خەڵکانێکی زۆر لە دەرەوە لە برساندا بردوون یان هیوایان لە دەست داوە، ئەم خێزانە پێکەوە دەمێننەوە ڕەتی ئەکەنەوە تەسلیم ببن، چەندین ساڵ تێئەپەڕێت تا لە کۆتاییشدا کارەبایشیان دەپچڕێت. دوای پێنج ساڵی تر گرام و ڕۆد ئێستا گەورە بوونە، لە دەرەوەیشدا گەڕەکەکەیان وەک دارستانێکی لێ هاتووە. جەیسن هێشتا هەموو ڕۆژێک ڕاوی ئاژەڵە کێویەکان دەکات بۆ ئەوەی بژێوی خێزانەکەی دابین بکات. لە کاتێکدا ئان قژی جەیسن کورت ئەکاتەوە، پێی دەڵێت کە گرام لەگەڵ گەورەبوونیدا هەست بە بێزاری ئەکات و بەردەوام توڕەیە. جەیسنیش گەشەی بە تەڕەکانی خۆی داوە بە جۆرێک کە هەر ئاژەڵێک ڕاو بکات یەکسەر ئۆتۆماتیکی ڕایدەکێشێت بۆ ناو ماڵەکەیان. لەگەڵ بەردەوامبوونی بارانبارین ساڵ لە دوای ساڵ ماڵەکە دەست دەکات بە ڕۆچوون بە ناو زەویدا. دواتر جەیسن ئۆتۆمبیلە کۆنەکەیانی پیشانی خێزانەکەیان ئەدات کە چاکی کردۆتەوە. گڕام پێی وایە ئەمە کارێکی بێسوودە چونکە ئەوان هەرگیز ناتوان لە ماڵەکە بچنە دەرەوە. جەیسنیش هیوای پێ ئەبەخشێت و داوای لێ ئەکات ئومێدی لەدەست نەدات و ژیان بەردەوامە چونکە لەوانەیە ڕۆژێک بارانەکە بوەستێت و دواجار بتوانن بڕۆنە دەرەوە. مشتومڕەکە بەوە کۆتایی دێت کە گڕام بە توڕەیەوە جێیان دەهێڵێت. پاشان ئان بە جەیسن دەڵێت کە منداڵەکان بەبێ ئەو گەورە دەبن چونکە ئەو زۆر خۆی بە ڕاوکردنەوە سەرقاڵ کردووە ئاگای لەوان نەماوە. جەیسنیش دەزانێت کە قسەکانی ڕاستن، زۆری پێ ناچێت زریانێکی تر هەڵدەکات، خێزانەکە جارێکی تر پەردەی ماڵەکە دائەخەن، ئەمجارەیان لەگەڵ کردنەوەی دەرگای سەرەکی بەشێوەیەکی سەیر بوونەوەرێک بەزۆر خۆی دەکات بە ژوورەکەدا، هەمووان خۆیان دەشارنەوە، لەکاتێکدا بوونەوەرەکە بەدوایاندا دەگەڕێت و ژوور بە ژوور ماڵەکە دەپشکنێت، ئەو سەرما زۆرەی کە لە جەستەیەوە دەرئەچێت ئەو ڕووەکانە لەناودەبات کە ئان بە ماندووبوونێکی زۆرەوە پێی گەیاندوون. ئان داوا لە جەیسن دەکات چەکەکەی پێ بدات. ئا لەم کاتە بوونەوەرەکە گوێی لە دەنگێک دەبێت و لە ماڵەکە دەچێتە دەرەوە. گرام داوا لە هەمووان دەکات ڕابکەنە دەرەوە، بەڵام جەیسن ڕێگری لێ دەکات. چەند ساتێک دواتر دەرگای سەرەکی خۆی دائەخرێتەوە. پاشان ڕۆب تێبینی ئەوە دەکات کە ئەو ئاوەی لە دوای بوونەوەرەکە بەجێماوە ئاوی باران نییە، بەڵکو ئاوی دەریایە. ڕۆب دەڵێت کە لەوانەیە ئەم بوونەوەرانە پەری دەریایی بن. ڕوونی دەکاتەوە کە بەشێکی زۆری بوونەوەرانی بنی زەریاکان هێشتا بۆ مرۆڤ ئاشکرا نەکراوە، بۆیە لەوانەیە ئەمانە هەرگیز بوونەوەری ئاسمانی نەبن، دەکرێت بوونەوەری دەریایی کۆن بن. جەیسن هاوڕا نییە و دەڵێت کە ماڵەکەیان هێشتا موڵکی خۆیانە، ئێستا ئاوە سوێرەکە باخچەی ئانی وێران کردووە و ئاوی خواردنەوەکەیشیانی پیس کردووە. ئان دەڵێت کە ئەوانیش وەک خەڵکی تری ناوچەکە لە برساندا ئەمرن، بەڵام جەیسن پێی باشە کە شەونم کۆبکەنەوە و دووبارە ڕۆک بچێننەوە، بەڵام ئان پێی دەڵێت کە ئاوی پێویستیان نییە. مشتومڕێکی زۆر لە نێوانیاندا دروست دەبێت. ئان دەڵێت ناتوانن بۆ هەمیشە لەناو ئەم ماڵەدا زیندانی بکرێن، ئەگەر ڕێگەیەک بۆ چوونە دەرەوە نەدۆزنەوە ئەوا ژیانیان لەدەست ئەدەن. لەو کاتەدا یەکێک لە تەڵا ئۆتۆماتیکەکانی جەیسن موشخورمایەک دەگرێت و ڕایدەکێشێتە ناو ماڵەکەوە، لەو کاتەی ڕوت سەیری دەکات ئاژەڵە ترساوەکە قەپی لێدەگرێت، برینەکەی تووشی هەوکردن دەبێت و تایەکی زۆری بۆ دروست ئەکات، پێویستی بە دژە بەکتریایە، بەڵام خێزانەکە هیچ جۆرە دەرمانێکیان لا نییە. جەیسن زۆر بێزار و نائومێد بووە، لە هەوڵیدا بۆ شکان و کردنەوەی دەرگای گەراجەکەیدا چەندین جار ئۆتۆمبیلەکەی پێدا دەکێشێت، بەڵام دەرگاکە هیچی لێ نایەت، لە ئەنجامدا جەیسن بە سەختی بریندار ئەبێت. کاتێک جەیسن درزەکانی زەویەکە دەبینێت کە بەهۆی جوڵەی زەویەکەوە دروست بوون، بیرۆکەیەکی بۆ دێت، بەدوای درزەکانی ماڵەکەدا دەڕوات، زەویەکە هەڵئەکەنێت و بۆڕیە ئاوەڕۆکانی ژێر ماڵەکەی ئەدۆزێتەوە کە ماڵەکان بەیەکەوە دەبەستێتەوە. تا لە ڕێگەیانەوە بەناو بۆڕێکاندا بپەڕنەوە بۆ ماڵی دراوسێکەیان کە ماڵی ڕیچاردسۆنە، مێردەکەیشی واتە ماکس پزیشکێکی ددانە، بەڵکو دژە بەکتریا لە ماڵەکەی بێت بۆ چارەسەری کچەکەیان. بەڵام بۆڕیەکە زۆر بچوکە بۆ جەیسن بۆیە ئان خۆی بڕیار ئەدات کە بچێت بەناو بۆڕیە باریکەکەدا دەخشێت و بە سەلامەتی دەگاتە ماڵەکەی ڕیچاردسۆن. دەگاتە لای خاتوو ڕیچاردسۆن کە بە دۆخێکی زۆر نائاساییدا تێپەڕیوە و چیتر لە ژیاندا نەماوە. پاشان بەناو ماڵەکەدا بەدوای دەرماندا ئەگەڕێت. لە کۆتاییدا دژە بەکتریاکان لە ژێرزەمینەکەدا ئەدۆزێتەوە و چەند بتڵێک ئاویش لەگەڵ خۆیدا دەبات. هەر لەم کاتە بارانەکە دەست پێدەکاتەوە. لە پەنجەرەکەوە جەیسن دەیبینێت کە دەرمانەکانی پێیە، بۆیە هانی ئەدات بە پەلە بگەڕێتەوە، بەڵام بوونەوەرێک پێشتر چۆتە ناو ماڵەکەوە، ئان خۆی دەشارێتەوە و پێشەوەی ڕێگەی خۆی بۆ ناو بۆڕەکە بگرێتەبەر، بوونەوەرەکە بە هێواشی بەلایدا تێپەڕەبێت، لە کۆتا ساتدا بوونەوەرەکە هەستی پێدەکات و دەیبینێت، بۆیە ئان ناچارە تەقەی لێبکات. جەیسن حەبلێک بەکاردەهێنێت بۆ ئەوەی ڕایبکێشێتەوە بۆ ناو ماڵەکەی خۆیان، کاتێک ئان بە سەلامەتی دەگاتە لایان، جەیسن دەرچەکە دەشکێنێت و بە بەردێکی گەورە دایدەپۆشێت بۆ ئەوەی ڕێگە لە بوونەوەرەکە بگرێت بێتە ژوورەوە. ئان دژە بەکتریاکان بە ڕۆث دەدات و باری تەندروستی هێواش هێواش ڕوو لە باشتربوون دەکات. پاشان جەیسن بە ئان دەڵێت کە منداڵەکان بباتە ژووری سەقفەکە بۆ ئەوەی ئەگەر بوونەوەرەکە گەڕایەوە خۆی بە تەنیا ڕووبەڕوویان ببێتەوە. ئان ڕەتی دەکاتەوە و دەڵێت ئەوان خێزانێکن و پێویستە پێکەوە ڕووبەڕووی ببنەوە. دواتر گرام پێیان دەڵێت کە چیتر کاتی خۆشاردنەوە کۆتایی هاتووە. ئەگەر بوونەوەرەکان بتوانن بێنە ژوورەوە، ئەوا ئەوانیش پێویستە بتوانن بچنە دەرەوە. لەبری ئەوەی خۆیان بشارنەوە تا لە ماڵەدا بمرن، پێویستە بەرنگاری ببنەوە. ئان هاوڕێیەتی، بۆیە دواجار جەیسنیش ڕازی دەبێت. خێزانەکە هەرچییەک لە دەوروبەری ماڵەکەدا هەبێت بەکاری ئەهێنن بۆ دروستکردنی داوێک. پلانیان وایە گرام چاودێری بوونەوەرەکە بکات. ڕۆت حەبلەکە فڕێ ئەدات. ئان سەرنجی بوونەوەرەکە بۆ لای جەیسن ڕائەکێشێت و جەیسنیش تەڵەکەی لێ قایم بکات. کاتێک داوەکە ئامادەیە چاوەڕێی باران دەکەن، لەو کاتەی بارانبارین دەست پێدەکات ئاو لە هەموو دەرچەیەکەوە بە لێشاو دێتە ناو ماڵەکەوە، بوونەوەرەکە دەگاتە لایان و خێزانەکەیش پلانەکەیان جێبەجێ دەکەن، ئان بۆمبێکی ئاگرینی تێدەگرێت و گڕی تێبەر ئەدات، جەیسن بە ڕمێکی ئاسنینەوە هێرشی دەکاتە سەر، بەڵام لە یەکەم هەڵدانی ئامانجەکەی ناپێکێت، هەوڵێکی تر ئەدات و لە بوونەورەکە ئەدات. لەگەڵ بەرزبوونەوەی ئاستی ئاوەکە خێزانەکە دەچنە نهۆمی سەرەوە، گرام دەگەڕێتەوە خوارەوە بۆ ئەوەی ئەو ڕمە بهێنێت کە ئامانجەکەی نەپێکابوو، بەڵام لەپڕ بوونەوەرەکە پەلاماری ئەدات، خێزانەکە بۆ شوێنێکی سەلامەت ڕایدەکێشن، پاشان هەموویان پاشەکشە دەکەن بۆ ژووری سەر سەقفەکە، کاتێک بوونەوەرەکە پێیان دەگات پێکەوە ڕووبەڕووی دەبنەوە، جەیسن بەو پەڕی هێز و توانایەوە ڕمەکەی تێ ئەچەقێنێت. تەڵەکە بوونەوەرەکە بەرەو خوارەوە ڕائەکێشێت، هێزی ڕاکێشانەکە چەندین درز لە ماڵەکە دروست ئەکات، ئەمەیش وا دەکات ئاوەکە بچێتە دەرەوە، خێزانەکە هەوڵی کردنەوەی دەرگاکە ئەدەن، بەڵام دەرگاکە هیچ جوڵەیەک ناکات، جەیسن ڕوو دەکاتە بوونەوەرەکە و پێی دەڵێت کە دەرگاکە بکاتەوە، ئان هۆشداری ئەوەی پێ ئەدات کە ماڵەکە خەریکە داڕمێت. ئا لەم کاتە جەیسن وا بیر دەکاتەوە کە لەوانەیە بوونەوەرەکە نیەتی ئەوەی نەبێت ئازاریان بدات. بۆیە کۆت و بەندەکانی سەری دەبڕێت و بوونەوەرەکەیش دەرگاکە دەکاتەوە. لە دەرەوە خۆیان دەبیننەوە کە بە چەندین بوونەوەری تر دەورە دراون. ئەو بوونەوەرەی کە گرتبوویان پەیوەندی بەوانی ترەوە دەکات. لە کۆتاییدا خێزانەکە بەلەمێک ئەدۆزنەوە. چەند پێداویستیەکی سەرەکی کۆ دەکەنەوە و بەرەو دەریا بەڕێ دەکەون بۆی بزانن ئایا کەسی تر لە ژیاندا ماوە یان نا.